ماوەی دوو ساڵە زیاتر لە سەد سەگی لەخۆ گرتووە بەخێویان دەکات ناهێڵێت بە کوچە و کۆڵان و گەڕەک و شەقامەکانی شاردا بڵاو بنەوە کەمال غەفوور دەڵێت بۆیە ئەم کارە دەکەم بۆ ئەوەی نەبنەمایی بڵاوبوونەوەی نەخۆشی چونکە بەوتەی پزیشکان زیاتر لە 200 نەخۆشی ڤایرۆساوی هەن کە لە ڕێگەی سەگەوە بۆ مرۆڤ دەگوازرێتەوە تەقریبی دوو ساڵە ئەو سەگانە کە بەخێوکن ژمارەیان چۆنە تەقریبی ئێستا گاتە سەد دانە خواردن لە ماڵەکە لە کۆڵانەکان نەچم نانوشتیان بۆ بکۆکەم وانێ و گۆشت و شت لیا فڕێن و ئەیانەمەوێت بۆیە بە خیانەنگلەی نەچە ناوشار و نەخۆشی بڵاو نەکەن بە پێ و ئامارانە بێت کە دەسمان کەوتون ئێستا زیاتر لە 5 بۆ 6000 سەگی بێخاون و بەرەڵا لە ناوشاردا بڵاو بوونەتەوە بەوتەی پزیشکانی تایبەتمەند با نەخۆشیە گواسراوەکانی ئاژەڵیش جۆرە نەخۆشیەک لە ڕێگەی لیک و گازلێگرتنی سەگەوە دەگوازرێتەوە بۆ مرۆڤ گەر چارەسەری کتوپڕی بۆ نەکرێت ئەوا دەبێتە مایی گیان لە دەستزانی کەسەکە ئەمەش وەک ئاماژەیەک بۆ بڵاوبوونەوەی ئەو هەموو سەگە بێخاوەنانەی کە ئێستا لە ناو شاردا بڵاو بوونەتەوە و سیمای شارستانی شاریان تێکداوە چەندها نەخۆشیمان هەیە ڤایرۆسی بەکتێری مشەخۆری کە هاوبەشە لە نێوان سەگ و مرۆڤ کە بوونی ئەم سەگە بێخاوەنانە لەسەر جادە ئەم مەترسیە زیاتر ئەکەن بۆ نمونە شتێکمان نەخۆشیەکی ڤایرۆسیمان هەیە ڕێبیست کە خەڵک زۆر ترسێ و حەزەری لێ ئەکا کە لە ڕێگەی لیکی سەگی توش بۆ ئەگوازرێتوانێ بۆ مرۆڤ لایەنە پەیوەندیدارەکان تەنها دوو ڕێگەیان داناوە لەبەردەم ئەم هەموو سەگە بێخاون و بەربڵاوانەی کە ئێستا لە ناوشاردا بڵاو بوونەتەوە یان ئەوە تا لە ڕێگەی جۆرە دەرزیەکەوە ئەو سەگانە نەزۆک بکرێن یان ئەوە تا پەناگەیەکیان بۆ بدۆزرێتەوە چونکە بە پێ ئامارەکان ئێستا نزیکەی 5 بۆ 6000 سەگی بێخاون لە ناوشاردان ئەندامێکی یەکێک لە ڕێکخراوەکانی بەرگریکردن لە مافی ئاژەڵانیش دەڵێت ئێمە دەمێکە داوای شوێنێکمان لە شارەوانی سلێمانی کردووە تا شوێنێک وەک پەناگا بۆ ئەم سەگانە دابین بکرێت بەڵام وەڵامیان نەداوینەتەوە بە تەنیا بە ڕێکخراو ناکرێ ئەم ئیشە بە تایبەتیش کە ڕێکخراوەکان زۆربەی زۆری کە هەن خۆبەخشن هیچ لایەنێک نییە کە دەعمیان بکاتە ئەم دەقەیەش بۆیە بە تەنیا ئەم کێشە گەورەیە کە کێشەی شارێک و وڵاتێکە بە ڕێکخراو چارەسەر ناکرێ لێپرسیاوی بەشی خزمەتگوزاریەکانیش لە شارەوانی سلێمانی دەڵێت ئێمە دەمێکە 5 جۆنم زەویمان بۆ ئەو بابەتە تەرخان کردووە و ستافی باشیشمان ئامادەیە و هاوکاری هەموو ڕێکخراوەکان دەبین لە چارەسەرکردنی ئەم دیاردەیە بەڵام تا ئێستا هیچ کەس بەڕەسمی هیچ جۆرە داواکاریەکی لەو جۆرەی پێشکەش نەکردووین تا بەهانایانەوە بچین و گرفتەکەیان بۆ چارەسەر بکەین بە تەنیا شارەوانی ناتوانێت ئەو ئیشە بکات پێویستی بە ئەم کارە پێویستی بە هەموو ڕێکخراو و دەزگا حکومیەکان هەیە و ئەبێ بودجەیەکی باشی بۆ دانرێت لە هەمان کاتە ئەو پەناگەیانەش پێویستی بە ئیدارە هەیە هەرچۆنێک بێت لە نێوان ئەم هەموو بێنەوبردەیە لە چارەسەرکردنی ئەم دیاردەیە لە کۆتاییدا سیمای شارستانی شار ناشرین بووە بۆیە پێویستە هەمووان پێکەوە ئەم گرفتە چارەسەر بکەن نەک وەکەوەی وەک ئێستا دەبیندرێت و وەک خۆی و بەبێ چارەسەرکراوی ماونەتەوە گۆران سەید نووری گەلی کوردستان سلێمانی